دەستمان کرد بە جێبەجێکردنی مادەی 48ی قانونی موازنەی 23 ساڵی 2021 چەند ڕۆژێکە بە نسبەت ئەو ئۆتۆمبیلانەی کە تۆمار کراون بە شێوەیەکی غیر ئوسوڵی و ئەوانەشی کە داخلی عێراق بوون دیارە بە شێوەی ئاسن مواد احتیاطی کە داخل بوونە بڕیارێک دەرچووە بۆ ماوەی 60 ڕۆژ ئەو بڕیارە جێبەجێ دەکرێ و بە نسبەت ئەو ئۆتۆمبیلانەی کە تۆمار کراون کاتی چەند ساڵێک لەمەوبەر بە شێوەیەکی غیر ئوسوڵی هەمووی چارەسەر بوو ئەوەش لەڕێی سەردانی کەسی یەکەم ئەوەی ئۆتۆمبیلەکە بەناوێتی بۆ مراجعەی بەڕێوەبەرایەتی هاتوو چۆمان دیارە ئەوەش ئێمە پێشنیارمان کرد دوێنە بۆ جەنابی مدیر عام بۆی ئەوانەی خەڵکی شارەکانی ناوەڕاست و باشووری عێراقن بێن بۆ تۆمارکردنی ئۆتۆمبیلەکان تەنها یەک جار بێن لەبەر ئەوەی لە شارەکانی خۆیان فەحسی گومرکی و فەحسی ئۆتۆمبیلەکەیان تەواو بکەن ئەنجا بێن دووبارە تۆمارکردنی بە ناوکردنی کەسێکی ترەوە بە نسبەت ئەو ئۆتۆمبیلانەوە بە نسبەت ئەوانەشی کە بۆ یەکەم جار داخلی عێراق بوون تەنها ماوەی 60 ڕۆژ دیاری کراوە حەسرییان دەبێ ئەو کەسە تەیسەکەنی دانیشتووی شاری کەرکووک بێ بە نسبەت شارەکانی تری عێراقیش بە هەمان شێوە.